کۆبنەوەکان بەردەوامن، بەڵام گرژیەک هەیە لە بەغدا، تێنەگەیشتنێک هەیە. کۆبنەوەکان بەردەوامن، ئێمە نابێ بێ ئومێد بینە بێت تا وەکوتم تا دو لەحزە لەگەڵی بڕۆین، بەڵام ناشی شارینەوە لایەنەکان نیە سیاسیەکان، ئەو لێکتێگەیشتنە و ئەو هەواهەنگیان نییە کە جاران لەگەڵ بەڕاستی هەرێمی کوردستان و بە تایبەتی لە دووسی نەوت لەگەڵ هەرێمی کوردستان هەیەە.